عەتری ئێوارەیەک کاسی کردووم. جارجار نەورەسیش پەڕاکەندە دەبن و لە قووڵایی دەریادا ون دەبن و ناگەنە وشکانی. شەڵاڵم بە عەتری ئێوارە. ئەو دەمانەی سەر دەنێمە سەر باسکی ئێوارەی تەنیایی خۆم ون دەکەم. کە شەپۆلی سوورباوی ئاوابوون کەناری خەیاڵم تەڕ دەکا، چیتر خۆم نیم. کاتێ زەردەپەڕ دەڕژێتە چاوانمەوە، نیگام سواری سەفەر دەبێ. ئێوارە چەتری نهێنی پیاسەکانمە و لە تەڕێتی بارانی لەعنەتی خەڵک داڵدەم دەدات. هەتا ئێستاش نەخشی ماچی خۆرنشین بەسەر هەردوو لێومەوەیە. عەتری هەنیەی ئێوارەیەک لە جانتاکەم بەجێ ماوە. ڕەنگی نارنجی ئاوابوون بەناو هەردوو دەستمەوەیە. وەکو کەنارێکی خامۆش لە چاوەڕوانی دەریادا سوێی شەپۆلەکانی ئێوارم بۆ بێن و تینوێتیم تەڕکەن و سەبری ئەیوبی چاوەڕوانیم بشۆنەوە. نەمزانی کە بەتاو دێن شوێن پێی مانەوەشم لە جوگرافیای چاوەڕوانی دەسڕنەوە. ئیتر تەواو. پەنجەکانم لەناو پرچی زەردەپەڕدا شەتەک دراون. چاوەکانم لەنێو ڕەنگی خۆراوابووندا ئاوا بوون. ڕۆحم داوەتە دەستی خلۆربوونەوەی هەتاو و هەناسەیشم بین بە سێبەرەوە دەنێ. ئەمە نە چاوەڕوانییە و نە دەرفەتی گەڕانەوە. ئیتر تەواو. تازە تەواو. نە هاوخەمێ ئەدرەسم دەدۆزێتەوە و نە کەس شک دەبا لێرەم و لە هەناوی ئێوارەمدا بەجێ ماوم. کاتێ ئیشق سواری پشتی شێتی دەبێ، جەستە لە تەڕبوون ناسڵەمێتەوە. بەو واهیمە کوشندەیەی ئاشق لە باران ناترسێ و پێویستی بە چەتر نییە، لە باوەشی نوقمبووندا دوا وەسیەتی مەرگی ناوەختی دەنووسێتەوە و تێدەگا. ئەوە تەنها بریتی نییە لە تەڕبوون. ئەوە تەنها مەلەی سەر پشتی شەپۆل و کۆکردنەوەی وردە لەمی قەراغەکانی ئارامی و ڕوانین نییە تا ئەوپەڕی پێ دەشیشین. گەمەیەکی چەند ترسناک بوو کە کردم، شەڕێکی چەندە دژوار بوو، قەڵغانێکیشم لەگەڵ خۆم نەبرد بۆ بەرەنگاربوونەوە. من وامزانی قەیرێ دەست لە ملی یەک دەکەین و بەتاڵ دەبین لە تامەزرۆیی دیدار، خاڵی دەبینەوە لە مەراقی بەیەکەوە بوون. کەچی ئێستا منی دیل و ئەوی ژەنراڵی زیندان لەبەر قاپی دادی ئیشقدا تاوانبارێکم بێ گوناه. تاوانبارێکم بە گومان خۆمم بە هەموو بوونمەوە وەک ئەمانەت دایە دەستی. ئێستاش بەربینگی گرتووم و تازە نامداتەوە بە خۆم. چ فاڵچییەکە ئێوارە، چەند جادووبازە نسێی ئاوابوون. ڕایان هێنام بەسەر پشتی هیلاکی ڕۆژ شۆڕ ببمەوە و خۆم بسپێرمەوە بە سێبەر تا ئەوەی پڕ بم لە حەسرەتی دەستەملانێ و بەر پەنجەرەی هەتاو بگرم. دەست بنێمە بینی ڕۆژ و ئێوارانم نەداوەتە دەستی دەیجووری شەوەزەنگ. تازە تەواو. کە نەگەڕێمەوە بۆ ئەوێ، کە نەتوانم ببمەوە بە تین و سەودا سەرەکەی ماچی سێبەر کە خۆرم لە خۆم تۆراندبێ و ڕوخسەتی خوداحافیزیم لە گزنگی سپێدان وەرنەگرتبێ، دەبێ ڕابێم، دەبێ تا ئەوپەڕی ئومێد خۆم شەڵاڵ کەم لە ڕەنگی نارنجی سوورباو و. ئیتر تەواو، من گەرەکمە ئاوابوون لە شەو بستێنم تا چیتر. لێمی ون نەکا. مەگرە ئێوارەی هاودەم، تەنیایی دەمنووسێتەوە. غوربەت لە ناومدا قوڵپ دەدا. تازە ناتوانم تەنیاییم قەرەباڵخ بکەمەوە. تازە فریای خۆکۆکردنەوە ناکەوم، ڕێی گەڕانەوە بەڵەد نیم، چیدی لەوێ نیم و نابم. چیدی لەوێ نیم و نابم، من هاتووم لە تۆدا بڕژێم، تۆش لە خۆتمدا نوقم کە. ڕێی گەڕانەوە بەڵەد نیم، چیدی لەوێ نیم و نابم، من هاتووم لە تۆدا بڕژێم، تۆش لە خۆتمدا نوقم کە.